وناو خدای گەورە و مەهرەبان تەماشاکەری عەزیز هاتیمە و جارێکتر وەلدانە لە بەرنامەی باخچەی شعر. ئەمڕۆ لە باخچەی شعرمان چیمەگەر شاعرێکە شاعرە ناو گەورەیەک لە ناو ملەتە کورد شامی کرماشانی. شامی کرماشانی لە کرماشان هاتە دنیا لە ساڵ 1970 هاتە دنیا زەلیل بوو هەر چەوینەی سەوایە نەیاشت لەبان ئەی دو کارە داشت کە چەوینەی و سەوایە نەیاشت یەک نەخلێ نەوعی کرد لە شعر کوردی. جاران لەو مەنتەقە و لەو شوێن ئەو هاتی گشتی شعر و زاراوەی گۆرانی وەتن. ئەو تەغییرێ کرد زاراوەی کرماشانی یا کەڵهڕی. و دایەمان یەک قەوڵی داشت وەتێ شامی وەت ئیمە توێنی من شعر وەک ئاو خاکە کەیدانە یەکە خەیدە ناو قاڵبێک تابوخێک لە خشتێک لەنی دەرچوودن. یە ئەی خشتە باەسە هەر کەس بزانیدن چی جوانە و خەیدە ئەو قاڵب خۆیە جوان دەرچوو نەخسێ قاڵب خۆی خراو دەرچوو. ئەیە شامی لەبان قەوڵە ڕێ کرد وەڕاستی توێنست یەکە چشتە گەورای بکێدن لە شعرە کەڵهڕی. شعرە کەڵهڕی هاوردە ناو شعرەیل کە توێنست وە و ئەسلوب جوانێ و وە و هەستت فرە بەرزێ و ئەی شعرە ئاڵام پەسەنی بکێت و وەدڵ ئاڵەم بودن. یەکەمی شعر نووسان لێباوەتە و شتە بێ شعر اجتماعی لەبان کرانشینی چونکە لەو وەختە ئەو شوونەی لە دایمەن گشتی ئەو ماڵەی لە بەدبەخت بیچارە کەم دەست بوین فرە لیان کرانیشتنی نیشتن و لە کران یعنی کرای ماڵکردن ماڵ خۆیان نەوی و ئەوە لە کرانیشینی نیشتەیە زانیدن چەندی سەختە کرانیشینی وەختی سەرمانگ تێدن خاون ماڵەکە تێبان سەرت گرێدن کراگەلی توایدن کراگە زیایکێدن ئەیا ڕا لەوا دریا خانێگە ڕمیایە ئەڕاوە لێرە لەواکەریدە فەدایەمەند دونیدن ئەوە کرانیشینیە زەبوونەوە دەست خاون ماڵە و ئیمە نیشی من گشتی خراون نا هاتیان خاس هاتیان ئاەم هاتیان هەست ئینسانیان بەرزە وەێ لێرە شاعرمان شامی کرماشانی باس ئەوە کێدن چونکە گرفتار یەکی هاتەیە لەوانە کە ئینسانیت لە دڵیان نەوە کە ئینسانیت لە دڵیان نەوە و معاملەی خاصی نەکردە دونیدن شامی شعر لەبان ئەوە وەتەیە وە شقریگە و داخە دڵ گشت کرانیشینی لوەتەیە تێدە وشم وشیدن شامی وشیدن نە من وشم مردم باینە دیار ئەی بەدبەختیە لە من بەدبەختتر وەی شارە نییە بەندە یە نەفەر کرانیشینم چی عەزیز مردی دایم غەمینم نە خارج مەزهەب نە جوداس دینم ئەردوعا گیراس بکەن نەفرینم بەشکەم نەی دنیا دیتر نەمینم توای بزانی سەگ و حاڵم نە و ئاسایش نێرم نە ڕوژ و نە شەو سوب تا ئێوارە هامە تەق و دە و تاسەرمان بە دوچی کە ئەسپە و یابم بفروشم یا بنمە گرە و ئیشم کراگەم بەڵکەم نەمینێ چەمکەم دەست کرانیشینی داد و هەر کەس بەم حەقم یەسینێ ژنم جاڕوکیش خۆم قاپچی دەورم ژنم جاڕوکیش خۆم قاپچی دەرم لە عیش و ئەزا و چی سەرماڵ خۆرم تەماشاکەرێکی چیمە ناوبەڕی و تێمەوە ڕادان. تەماشاکەرەی لەزیز هاتیمە وەلدانە لە دوای ناوبەڕە و ئیشی من شاعرە گەورامان شاعر بوو خۆش شامی کرماشانی لە ساڵە 1984 ئەمر خوددا کرد وەی جوورە کە ئەو یەک خشتی نالەبانە خشتەی لە شعرە کوردە و کورد زوان و تایبەت زارە کەڵهەڕی ئیسە تێمە و یەکی لە شعران خۆم پێشکەشکەم ئەڕێ ڕۆحە
عزیزمان شامی کرماشانی چونکە لێ دنیا فرەدی مەکەوە وشی ئەوسا زانستم وەختەکە گۆڕیاس لە دەرگای نەفام بفامی وسیاس هاواری بیسوود سف دەنگی گریاس هەرچی دەرانست لە هانای بەسیاس زەمانە چەفتە دنیا گشتی ویاس خەر هوڵەکێدن گابوور لە وسیاس بێ خەتاتەوان زەنگدانا زڕیاس خەتای نەفامەی وە هەفت لا پوشیاس قەت نەیشن ئەڕاوەی جوورە ڕووداس ڕووی ڕاوکێدن شێر لەو لای بەسیاس قەت نەیشن ئەڕاوەی جوورە ڕووداس ڕووی ڕاوکێدن شێر پایلی بەسیاس بفام بێدەسڵات گشت مافی خوریاس نەفام شانتین کەین لە چەپ و لە ڕاست بن بە خەڵ خاڵی سەرگەردان کەساس ئەویش گیرفان پڕ پاتشای دنیاس کابرای بێ ئەرزش هەوریشم پوشاس دڵنگ وەر بفام لە چوار لا دڕیاس شانتەکن تیکەڵ قسێ وەتامە دەنگی بێسە نەنگ یار و بفامە دەوران نەفامە شوون بفام هاکوو دەوران نەفامە شوون بفام هاکوو پڕواق دەم وازگەی پڕ حەڵقی ئاچوو دڕی دزوانە دەنگ بەرجە جوی دووم دنیا بێدە سەر بیشەرم و بێکوم قسەی ڕەواجە دروی بوو دەڕاست شکرانە مەوجود شکرانە وەوەی جۆر حکمی داست هەناسی کیشام لە قولفیسەی دڵ نەفام و بفام جۆریەک چنە و گەڵ نەفام و بفام جۆریەک چنە و گەڵ لێ باوەتە و شاعرە گەورای شارە گێڵان پەرویز بەنەفشی وشیدن دەسم بگەر مەیلەم وەجی مباو بە پیرە بێنزم دڵخۆشی دڵم تنی مەخەن وەپیم ئەگەر کزم زۆرە دەسم تەوانە پام پرچی سیەم لە ڕێ تدام ئەگەر سفی بووە سەرم ئەگەر شەی شڕ هاوەرم ئەگەر بنیشی یەیجیم هاودەم دەستە تن نیم منیش لە ڕووزگار خۆم جوور شەمامەی گوڵوەدەم بێخەوەر بیم لە خێڵە خەم خاس و عەزیز و محتەرەم هەرچی داشتم لە ڕێ تدام یەسە نەمەند چشتی ئەڕام نازم ڕەواجە کول کەسی قسەی یەکی وەتان بەسی پیرە پەشی و ناخۆشم ڕەنگە ڕووم زەردە ئەگەر زەخمە زەمانە هالەشم وە ڕیخە ڕێزی بوو دەخات لە نازکی شیشەی دڵم هەنەر نییە تمەشکنەی زەمانە خۆی کێ باتڵم گوناو مەکافاتم مەکیش ڕوڵە ئەگەر پیری گەنە دەسم بگەر نازم بکیش نەوشیە پیرە و دەرمەنە خواردم خەوم زۆرم دەوم ڕەنگی ڕەنگم سومای چەوم هەرچی کەبی لە ڕێ تدام یەسە نەمەند چشتی ئەڕام ئەمڕۆ تو بووە تەکیەگام دڵم تەنگە بخەنە ڕام پەرویز بەنەفشی کە ئەمڕۆ هاوردیمە یاد وەگەردە شارە شامی کرماشانیە چونکە هەردووگیان دووان لەو شارەی لە کوردە گەوران لێرە یە جارتر پەرویزە ڕەمان وشیدن هەی دڵ لە ئازەڵ چارە نووسگەن شادی ئەی دنیا کولی لە لیمسان ئێرگە ساڵ لەسەر ئەمرم چوو خەزان وشک و فشکم کرد وەڵگەینم ڕزان حاشا لە بەختم حاشا لە چارەم دنیا چ زڵمی ئەڵگرد لە بارەم دڵت خۆش مەکەوەی دنیای فانی دنیا بێوەفاس بایەس بزانی دڵی خۆش بکە فەقیری شاد کە هەر جای وێران هەست ئەوڕە ئاباد کە هەر جای وێران هەست ئەوڕە ئاباد کە ئەیسەوەی شکڵی شەو هاتیمە کوتایی شعر ئاغای پەرویز بەنەفشی شاعرە شارە گێڵان
تەماشاکەرین عەزیز وەی جۆرە هاتیمە کۆتایی بەرنامەی ئەمڕۆمان ئومێدەوارم وە دڵی وێ عەزیز بوو ئەڕێ حەڵقەی ترەک بنیشنە خێر و سەلامەت